دەمەوێ بڕۆمە ناو بازاری ئاکرێ، خەڵکی ئەبینم بە زچی کوردیەوە هاتینە ناو بازاری. سلام عليكم، باشی خاتون؟ حاڵت باشی؟ زۆر سپاس دەکەم. هاتی بازاری بکەیت؟ لە بۆ زچی کوردی هاتی؟ بابێکەوە بگەڕین. تێبینی چ شتەکت کرد لێرە؟ یعنی چ شتەکت دیت؟ بلاتەوە سەرنج ڕاچێژ بی، جوان بی. بێگومان ئاکرێ بەخۆی زۆر جوانە، خەڵکەکەی زۆر تایبەتە، بەڵام چ شتەکت دیت کە زۆر جوان بیت لێرە؟ ئەوینی جیاوازی هەبی لەگەر جێچکە لەگەر شارەکانیکە؟ وەڵای خەڵکەکەی بەڕێزە، زۆر پێشوازی میوانان دەکەن. خۆشە شارەکی ئاکرێ. وا دیارە گەشتیار لە شوێنی دیکە لە هەولێر و لە سلێمانیەوە هاتینە لە ئاکرێ شت بکڕن، بە تایبەت زچی کوردی بکڕن. بابزانین دوکانێکی زچی کوردی لەو لە ئێمەوە هەیە، با بڕۆینە دوکانەکەی بزانین چ کراسێکی هەیە. سلام عليكم ماندی نەبی، باشی ئەحواڵت؟ سلامت بی، چاوت خۆش بی، زۆر سپاس. ناوی بەڕێزت؟ کاک حکمەت. هاتی نەزل چی کوردی بکڕین؟ و گەشتیارم لەگەڵە، ستافم لەگەڵە. زۆر سپاس دەکەم، زۆر سپاس. ئەوە تەماشەکەم زان چ کراسێکی کوردی جوانت هەیە، ئەلۆی بیکڕم. لێرە کراسی کوردی هەرزانە یان گرانە؟ خودی باشە لە چێ هەموو بازارە کۆنی کوردستان زۆر هەرزانە. ئەلحەمدوللا، ئەلحەمدوللا. ئێستا چ ڕەنگەک لە بۆ من جوانە؟ وەڵڵا ئەوە دوکان لە پێشتە چ دەوێ لە خزمەت داینە؟ بەڕایتو، بەڕایتو. وەڵڵا ئەدوو برەکس پێ دەوێ چەکێ داری لە بەرکەی بە خۆماتەرێت برەکس پێ و نەسمەنم سەرچا. زۆر سپاس دەکەم. وەڵڵا ئەوە لە خزمەت داینە. لە مێژە ئەو دوکانت هەیە؟ وەڵڵا چ بلمەتە؟ ڕەنگە هەشتا ساڵمان هەبێت ئەو دوکانە. ماشاءالله هەشتا ساڵە. ئەوزە باب و برا و ئەمن و ئەوانە پێکەوە بینە. زۆر باشە، سەرکەوتو بیم. لۆ نمونە ئەو کراسە بە چەندە؟ ئەوە بە 25. 25. ئەدی ئەوە؟ ئەوە بە 10000. بە 10000. ئەوە حەریلەکانە بە 15000. ئەوەش خۆش قوماشە نام، ئەوە دیجیتاڵە. من ناوی قوماشانە نازانم، دیجیتال و حریر و زۆر ناوی هاتینە دەرێ قوماشەکان، زۆر ناوی هەنە. پێشتریش ئەو ناوانە هەبوو؟ یعنی ئەو هەموو ناوانە هەبوو؟ ساڵی حەفتەکان هەبوو، مەسەلەن لاخەبەر هەبوو، چیت هەبوو، ئۆرگانزە هەبوو. ئەوەی ساڵی قەدیمەکان، ساڵی حەفتە و هەشتا. بەڵێ، ئەی ئەوانەی کە تازە زەواجەکەن، ئەوانەی کە بووکن، چ جلکەکیە بن لێرە؟ ئەغلەبە تولی بە قاشەیە لەبەر دەکەن. ئەتوو هەیتت؟ ناوەڵا من نیە، بەس دوکانەکەی لە نێرگسم و لە شەهیدا شتی جوانە، هەمووی بابەتی نوێ. ئاتا زیاتر بەقاش لە بۆ بووکانە. ئەوە ئەوانە زیاتر لە بۆ سەفر ناوماڵی لێرە خەڵک ژنانی ئێرە لە بۆ ناوماڵیش کوردی لەبەرەکەن؟ بەڵێ، ئەغلەبە کوردیە. بەس هەستەکەم ژنانی ئێرە زۆر شەرمونن، کەم دێنە بازاڕێ، زۆر کەم ژنم دیت لێرە لە بازاڕێ. ئەو بازارە برەک لاواز بووە، پێشان لێرە جێگا نەبوو بێ بچی. بەس چیە بازارەکە گەورە بووە، ئەوجا دەچنە لە دەرەوەی لێر ئاکرێ لێرە. مەسەڵ لە مەجەمێ ئازادیە لە نێرگس مۆڵا لە شەهیدانە، ئێوەران بازاری لەوێ زۆر قەڵەباڵەکترە لێرە. وا دیارە گەشتیاری زۆری لێ، گەشتیار زۆر دێنە. هاتینە زچی کوردی بکڕن بە ئەمنیش لە کاتت نەگرم. نا لە خزمەتم هەشەی هەلگری لە خۆت بە حسابی من بێت. زۆر سپاس دەکەم. عزیزی برا خوشکەم، سەرچاو بخێر. دەستەکانت خۆش بی، زۆر سپاس. خواحافیز. سلام علیکم، باشی کاکا؟ حاڵت؟ ماندی نەبی، خۆش بینم. لە سەر چاوەکەی ئیش و کار کۆ بازار کۆە؟ خودی باشە، ئەلحەمدوللا. لە خوای بە زیاد بی. بووک لێرە زیاتر چ قوماشەکی بە چ ڕەنگێکیە بە ئەلوانیە؟ بەخۆی لو شەوی خەنان ئەوانە ڕەنگی سۆر زۆر دەبەن، لو نیشان لەبۆنە شەوی خەنەبەندانی سۆر سەر دەبیت. ئەو ڕەنگی سۆر زۆر سەرە دەبیت. وەکی دریش ڕەنگی زرد هەیە، سەوز هەیە، شەدری هەیە، و ڕەنگە نەزۆر سەرە. ئەو موشتەریانەی کە دێنە دوکانی جەنابت بە پێی شکل و ڕەنجیان هەڵەبژێرن قوماشەکەیان، هەر حەزی لە ڕەنگێک بی ئەیبات، هەرێک حەزی ڕەنگێک هەیە. واتە ئەتوو لە بۆیان دیار ناکەیت کە زۆر زۆر جار اختیاری لەسەر دوکاندا دەمێنیتەوە. ئەیسا لۆ نمونە ئەمن چ ڕەنگێکم لێ دێت، چ قوماشێک لە بۆ من جوانە؟ بەخۆی هەرێک وەکی بڵێن دی وەجه هەیە، وایدا
تخصیص دکن. بله. های رنگی شدری زور دبتن. من گفت تو رنگی شدری رنگی پنبه و زور سر دبیدن. شدری پنبه. بله. قماشی جوانیش تیا. باشه الحمدلله. قماشی گلگلی زور بینم لیرانا. دیار لیر زیاد. نوروزی تشتی گلگلی زور ده سر دبیدن. گلگلی زیادترم. وقتی تو تشتی ساده زور ده چی؟ زیادترش ایشی بوکانه که زمان بخوی اختصاصا زور ایشی بوکانه و. بوکانه. بله. قماشی زور جوان تیا. سرکوتی بیا خو امیش تماشه قماشه کنه کم زانم فرمونه خسمه دام زور سپاسته کم ممنونم زانی چی رنگ قماشه کی هیا